دانشتوان ناحية أغزلر أستاين با قرتني أمر يا قاسر إشيا أغزلر تشيا براستي إما ليادي كيما باران قرتني قندي قبدا بو عسكر وسنوركايا هندي مرجي عزيزان من نيجراني لخرابي أمر يا قايا هندي مرجي عزيزان من أمر إما نيجراني خو من برانبر حكومة هريمي كردستان كبراستي ئێمە ئەبێ ڕۆژانە و شەوانە دانیشین بە دیارمەرگی ئازیزانمانەوە بۆی ڕوودای هاتوچۆوە ئەم ڕێگای بە خۆتان ئەیبینین لۆدێکی زۆر زۆری لەسەرە ڕێگای تەنکەر بار هەڵگر بەڕاستی ڕۆژانە کارەساتی دیەکێتەوە بەبێ بڕیاری قوبادداڵبی جێگەی سەرۆکی حکومەت دوو جارپاری بۆ دەرخانکراوە هیچیان لە ماگی نوێی 2018 بەڵام قەرار بوو دوای هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستانی بکرێت بەڵام بەداخۆ نەکراوە دیسانەوە لە ماگی سێ هەمان پاری بۆ دەرخانکراوە قەرار بوو لەمایە بکرێت بەڵام بۆ سێ هەفتێ سەرەتا بووی باردۆخی کەشوا نەکرا بەڵام ئێستا هەڵ کراوە بەڵام هەر نایکەن هۆکارەکان ڕوونە بە کوردەکەی نانی خزمەتی ئەم ناحیەکەن بێگومان لە کات هەڵبژاردنەکان دایان و سەدان بەڵێمان پێدراوە بەڵێن ئەم ڕێگامان پێدراوە وەک گوتم لە یەکی نوێ جێگری سەرۆکی حکومەت قوبادداڵە بایکۆ کاتە کاندیدی سەرۆکی لیستی سەوز بۆ پەرلەمانی کوردستان وعدی پێدای بەڵام بەداخەوە وعدەکەی نەبردەسەر دیسانە بڕیاری تێ دەرکردەوە کە لە بڕیار دوو بڕیارەکە هەیە بە ژمارەش بەڵام بە هیچ جێبەجێ نەکراوە داواکاری دانیشتوان و خەڵکی سنووری ناحیە ئاغزلەر داواکاریەکی ڕەوان ئێمە پشتگیری لە داواڕەوەکانیان ئەکەین و داواکانی ئەوانمان پێشتر ئاراستی سەروی خۆمان کردووە بەڵام تا ئێستا بە جددی وەڵام نەدرێنێتەوە توانم بڵێم ڕێگاوبانەکان بوجەی تایبەتی بۆ تەرخانکراوە دەبوو لایەنی پەیوەندیدار لە مانگی سێ تا سەرەتای مانگی چوار دەستی بە نۆژەنکردن و چاکردنەوەی ڕێگاوانەکان بکردایە بەڵام بەداخەوە دووبارە یەکەمەوە کەس کەسێنە و بەرپرسی نا بەرپرس وای کردووە ڕێگاوبانەکانی سنووری ناحیە ئاغزلەر نۆژەنکردنەوەی دوابکوێگەرنا توانە بڵێم بوجەی تایبەتی بۆ تەرخانکراوە هەموو کار و ڕێکارەکان تەواو بوون بەڵام دەست بەکار نابن هۆکارەکەی تا ئێستا ئێمە هۆکاری دیاریکراومان نییە گەر ناتوانین ئەمان توانی بە جواب بێن لەسەری بەڵام بیانوەکان ئەوان کە بوجەی تایبەت لە ئێستا لە بەردەسانیە و بیانواناتە بۆ ئێمە موقنیع نییە.